کوڕەکەم، هێشتا چیڕۆکەکەم تەواو نەبووە. مامە گیان فەرموو قسەم بۆ بکە. ئیتر لە کۆتایی دە داچی شەیدا تۆبەکی نەسوحی کرد. تەبعی هەموومان دڵمان پێ خۆش بوو. تەنانەت خەلکی گەڕەکی زۆر دڵیان پێ خۆش بوو. هەموو تەمەنایان دەکرد هەموو ئافرەتێکی خراپ ئاوها تۆبە بکا و بگەڕێتەوە. ئەمن ئەمن بە تایبەتی زۆر زۆر دڵم خۆش بوو. بەڵام ئەوەی دڵی منی تەنگ کرد و خەفەت باری کردم شەیدا بوو. بەداخەوە شەیدا شووی کرد و لەگەڵ کوڕێک چوون بۆ هەندەران. ئەوە بوو بە 40 ساڵ تا ئێستا هەواڵێک چییە نازانم لەبارەی شەیداوە. خەڵک زوو بڕیار دەدات بابەکەم. لە بیریان چوو کە ڕۆژێکدا خەڵک تۆبە دەکاتن. لۆیە ئەگەر بێت و ئەو جارە گەنج ببمەوە دوو شت هەیە قەت نایکەم. چین ئەوانە مامە گیان؟ یەک، هەرگیز بە قسەی خەڵک ناکەم لۆ خۆم دەژیم. دووەمیشیان هەرگیز هەموو ژیانی خۆم بە قوربانی منداڵەکانم ناکەم. بۆ؟ کوڕەکەم من لە سەرەتای ژیانم لەسەر حیسابی ژیانی خۆم شەو ڕۆژ کارم کرد لۆ ئەوەی بتوانم پارەیەک پەیداکەم خانوویەکیان بۆ دروستکەم ئیتر سەرکەوتوو بوو توانیم خانوویەکیان بۆ بکڕم ئاگام لە خۆ نەبوو ئاگام لە تەندروستی خۆم نەبوو تاوەکو منداڵەکان ڕۆژ بە ڕۆژ لە بەرچاوم و گەورە دەبوون هەرچیان دەگوت دەمگۆ فەرموو هەرچیان دەگۆت دەگۆ بەڵێ تاوەکو توانیم ژنیشیان بۆ بێنم ماڵیان بۆ دانێم ئێستاش کوڕەکەم لە سێ منداڵان ئەوەتە دەبینی لە خانەی بە ساڵاچوان کەوتومە کەسیان ئامادە نینە مانجێ جارێک بێن سەردانی بابیان بکەن بڵێم بابە چت پێویستە بۆت بکەین. ئاخ کوڕەکەم زۆر پەشیمانم زۆر.